ماوەی هەفتەیە کە دۆلار بەرامبەر بە دیناری عراقی لە دابەزینی بەردەوامدایە. بە جۆرێک ماوەی زیاتر لە ساڵێکە دۆلار ئەم ئاستە نزمەی تۆمار نەکردووە. نرخی 100 دۆلار تا 145,000 دینار دابەزی. شارەزانی ئابووری دەڵێن دابەزینی نرخی دۆلار زۆر هۆکاری هەیە. لەوانە دەنگۆی بڵاوبوونەوەی دابەزینی نرخی دۆلار، کارکردنی چەند پەرلەمانتارێک بۆ دابەزینی نرخەکەی و بەشێک لە بازرگانەکانیش دینارەکانیان لە بانکەکانی عراق شاندۆتەوە و خوازە سەر دۆلار کەمتر بووە. ئێستا تەڵەبێکی گەورە لەسەر حواڵە هەیە بۆ دەرەوەی عێراق. ئەم حواڵەیە لە کاتی تیجارەتە بۆ بازرگانیە، بەڵام ئێستا نازانی بۆ سپیکردنەوەی پارەیە بۆ دەرکردنی پارەیە لە خارجی عێراق. کاتێک حواڵە لەبێت بەهای حواڵە لە دەرەوەی وڵات زیاترە بێ، بە معنایەکی کە بڵین کە عمومی هەموو کەس تێبگە، کاتێک کەسێک حواڵەیەک ئەکڕێ لە خارجی عێراق، ئەو بڕە دۆلاری کە هەیەتی عرضێکە بۆ فرۆشتن لە ناو داخلی عێراقا، بۆچی لە داخل ئەیفرۆشی و لە خارجی عێراق، لە خارجی سنووری عێراق دۆلاری ئەوێ، بڵین بۆ نمونە لە دوبەی دۆلاری ئەوێ. ئەمە وای کردووە حواڵات بەهای بەرز کردوێتەوە، دابەزینی لە لێرەشا هەیە. ڕۆژی پێنجشەمە 100 دۆلاری ئەمریکی لەگەڵ داخستنی بازار بە 146,650 دینار مامەڵەی پێوەکرا. تا ڕۆژی یەکشەمەی داهاتوش ئەم نرخە هەر لەم ئاستە دەمێنێتەوە، چونکە لە ڕۆژی یەکشەمە نرخی نوێ دەردەچێت و پێشبینی دەکرێت لەگەڵ کردنەوەی بازار نرخی دۆلار بەرز بێتەوە بۆ 147,000 دینار. وڵا خۆی هۆکارە سەریشیەکە و فاکتەرە سەریشیەکە ئەو دەنگوانە بووکە بڵاو کرایەوە لە ئەنجامی تەشکیلکردنی بڵێن حکومەت و ئیمزای ئەو کۆمەڵە پەرلەمانتارەی کە وەکو پێشنیارێک دریان دیان بە نووسینگەی نی پەرلەمانی عێراق کە چاوشانێک بە نرخی دینارە بکەن. ئیتر ئەمە بەڕاستی بە پلەی یەکەم تاثیراتێکی سلبی لەسەر دابەزینی بەهای دۆلاری ئەمریکی کرد لە بەرامبەر دینارە، و چەند هۆکارێکی تریشە و چەند هۆکارێکی لاوەکی یەکێک لەوانە سحبکردنی دیناری عێراقی لە هەندێک لە بانکەکان لەلایەن هەندێک لە بازرگانەکان، و کە قسە لەسەرەوە کراوەکو دەنگۆکە هەندێک دینار هەیە سحب کرابێت. تەمان ئەمە نەقسی سیولە لە بازارەکانە دروستەکە، و قوەی شیڕایی لەسەر دیناری عێراقی زیاکە بە پێچەوانەوە بەهای دۆلاری ئەمریکی لە بەرامبەر دینارە دائەوەزێنێ. یعنی بەڕاستی ئەم دوو هۆکارە سەریچیە بوو، بەڵام بە پلە یەکەم ئەوەی کە دۆلاری ڕووبەڕووی ئەو دابەزینە کردووە ئەو دەنگوانە بووکە گوایە بڵین گۆڕانکاری دووبارە لە بەهای دیناری عراقی لە بەرامبەر دۆلاری ئەمریکی ئەکرێتەوە. سێ ڕۆژ لەمەوە پێش 242 ملیۆن دۆلاری فرۆشتووە. دوێنێ تەنها 202 ملیۆن دۆلاری فرۆشتووە. ینی بۆ ئەمڕۆ بڵین کە پێرە فرۆشێتی بۆ ئەمڕۆ تەنها 202 ملیۆن دۆلاری فرۆشتووە. بەڵام تا ڕۆژی یەکشەمە دۆلار نافرۆشێ تەنها 189 ملیۆن دۆلاری فرۆشە، تەنها 12 ملیۆن و 499 هزار وازەمیان 500 هزار هەر ئەوەی فرۆشێ. تاوان کە قەباری خستنە ڕووک هەم بووە، ئێو کاتە قۆی شڕایی لەسەر دۆلاری ئەمریکی زیاکە بەهاکەی بەرزەکات. بۆیە من لەم ڕۆشنایەوە ئەڵێم کە ڕەنگە فرۆشتنی دۆلار لەلایەن کە بانکی مەرکەزی یەکەمی کردووە ڕەنگە بەهای دۆلاری ئەمریکی لە بەرامبەر دینارە بەرز کات، و من پێم وایە لە شەمە یەکشەمانە دۆلار بچێتە 147 یان زیاتر. هەرچەندە بەدوور دەزاندرێت نرخی دۆلاری ئەمریکی بەرامبەر بە دینار جارێکی دیکە بگاتەوە ئاسی جارانی، بەو پێی بانکی ناوەندی عراق پێشتر نرخی 100 دۆلاری بۆ 145,000 دینار بەرز کردەوە. بەڵام دابەزینی ئەم ئاستە کەمەی ئێستا بە پێی بارودۆخ و پێشاتەکان چاوەڕوانکراوە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.